ئەم گوندەیمە لە باب و باپیرانمانەوە هەر ڕزی چاشی لێ بوون و ئەم ڕزەیمە هەر بە نێوبانگیش بووە تایبەت ترێ هەتا کاری درەنگ بۆ هەر ماوە ئەمجار لە مانگی دەوری سێ دەست بە ڕەزبڕینێ دەکەین پووخت دەیبڕین بە جوانی دەیچێرین و لە دوایی هەتا ترێ دەگا لەگە ترێگەی سعا مانگی هەشت سەرەتای مانگی هەشت تەواو نابێ و دەبێ هەڵی دەبڕین بۆ مێژێ ئەم مێژەش پاک دەکەین و جوان خاوێنی دەکەینەوە دەیبین بۆ بازار دەیفرۆشین بۆ خۆمە مردومە بۆ کۆیە بە کەروباری باتمانی بە حەوتە پەنجای و هەشتە پەنجایانمان دەدا و کاتێ وا بوو نەدەچۆ دیناریش مێژی چاک جا ئەم ڕەزانە دەبێ خزمەتیان ببێ و جوان ڕەنێویان بێنی و ئەیدی پێوە بەخوای مەخشوڵ دەبی بەڵام کاسبێکار ئەوەیە لەم لادیانە ترێ ڕشکە هەیە بە تایبەتی ئەو زۆر مەزبوطە ترێ سپیکە هەیە ترێ تافی هەیە کوڕە بۆر مازوو هەیە بۆر بەڕوو هەیە سوسنە هەیە ئەم نەعوترانە زۆرن کارژاوی هەیە بۆر مسکەی هەیە ترێ نەوعەترێ زۆرن وەڵام گوندای ڕێزەکانمان هەتا خزمەتیان نەبوو هەمووی بەناوبانگ بوون بەخوای زمانی خۆی ئەم ڕێزەی مەتری دەما هەتا ساڵی سار دەبوو باران دەباری ئەم ڕێزەیمە هەر بە نێوبانگ بووە ترێیمە هەتا کەرکووکە ڕۆیوە هەتا هەولێرە ڕۆیوە بۆ سلێمانە ڕۆیوە بە تایبەتی بۆ زۆری مێوشمان دەبر بۆ کۆیە ئێستا دەرمانی پێ دەکەین ئەم دەرمانە چاک نییە بۆ تری بۆیە ترێکی جوان نیە ئێستا ئێستا بەخوای زمانی خۆی ئەوەندە جوان بوو ئەوەندە جوان بوو تری هەمووی بەجووت و گای نەمان چێرا و بەرمێومان دەکرد و جارنمان دەکرد و کوڕێ جوانمان ڕێنێو دێنان ئێستا عالەم کاسبێ ناکە خەڵکی ئێستا کاسبی پێ ناکرێت تري بابتا